حاڵەتی سێیەم لە سەبرگرتن، سەبرگرتن لە بەڵا و موسیبەتدا، لە کاتی نەخۆشی، لە کاتی ناخۆشی، لە کاتی سجن، لە کاتی دەربەدەری، لە کاتی ئاوارەیی، لە کاتی هەر بەڵا و موسیبەتێکت بەسەر هات، بەڕاستی دەبی سەبرت هەبێ. بەڕاستی دەبی سەبرت هەبێ. ئەوەتە خوای گەورە باسی پێغەمبەران دەکا لە قورئاندا، کاتێک کە باسیان دەکاتن لە سەبرە، وەچی حەزرەتی یەعقوب، فصبر جمیل واللە المستعان علی ما تصفون. بەڕاستی سەبرێکی جوان دەگرم نەک هەر سەبرێکی ئیعتیادی سەبرێک بێ مەعنای سەبر بێ ئەوەندە جوان و قشت و ڕێک بێتن یان عەزرەتی ئەیوب خوای گەورە باسی دەکاتن دەفەرمی ئینا وەجدناه صابرا نعم العبد انه اواب دیتمان صابر بوو ئێمە کاتێک کە بەڵامان هاوێتە سەر ئەیوب بەڕاستی دیتمان خۆراگر بوو نعم العبد باشترین بەندەی ئێمەیە انه اواب کە زوو زوو تۆبەی دەکرد و دەگەڕاوە لای خوای و داوای لێخۆشبوونی دەکرد. جا بەڕاستی سەبر لەسەر بەڵا و موسیبەتدا ئەمڕۆ زۆر گرینگە. ئینسان دەبێ بە سەبر بێ، هەر بەڵایەکت بۆ هات بزانە ئەوە خەڵاتی خوایە لەکن خوای پێ بەرز دەبیەوە. گوتیانە پیاوێکی ساڵح گیان قوربان ئەتوو چەند ساڵە لەسەر جێ کەوتووی چەند ساڵ حەفت ساڵە لەسەر جێ کەوتووی ڕزی بووی دوعاشت قبوڵە بۆ لە خوای گەورە داوا ناکەی خوا شیفات بۆ بنێری گوتی ئەوە بەڕاستیتانە گوتی خوا ئەوەی بۆ هەر بژاردووم قەل لەسەر هەر بژاردنی خوا قسەم نییە سبحان الله خوا ئەوەی بۆ هەر بژاردووم لەسەر هەر بژاردنی خوا هیچ قسەم نییە هەر خوشکێک مێردەکەی خراپە با سەبری هەبێ خوا هەری بژاردووە لەسەر هەر بژاردنی خوا قسەی نەبێ هەر برایەکمان خێزانەکەی خراپە با سەبری هەبێ لەسەر هەر بژاردنی خوای گەورە هەر بژاردن نییە چکا خوا دەزانی مەسلحەتی تو لە چدایە خوا دەزانی ئایا ئەتوو ئەگەر فەقیر بی چ دەکەی ئەگە دەوڵەمەند بی چ دەکەی ئەگە لە ساغ بی چ دەکەی ئەگە نەخۆش بی چ دەکەی خوا دەزانی واللهی حەدیسێکمان هەیە کە ئیبن ڕەجەبی حەنبەلی لە جامع العلوم والحکم ڕیوایەت دەکات دەفەرمی خوا دەفەرمی حەدیثەکە قودسیە هەندێک بەندە ئەگەر فەقیری بکەم خوا دەفەرمی دەزانم بە هیلاک دەچێت دەوڵەمەندی دەکەم هەندێکیان فەقیر دەکەم چکە هەندێکیان دەوڵەمەند دەکەم دەزانم ئەگە فەقیر بی بە هیلاک دەچی هەندێکیان لەش ساغ دەکەم چکە گە نەخۆش بی بە هیلاک دەچی هەندێکیشیان نەخۆش دێخم چکە دەزانم ئەگە لەش ساغ بی بە هیلاک دەچی ئەو عکس یعنی خوا بۆ خۆی دەزانی ئازیزم ئەو حاڵەتەی کە تێدای ئەو حاڵەتە خوا هەری بژاردووە لۆت ئەو حاڵەتە ڕازی بە.